لە ماوەی تەمەنی موبارەکی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە خلالی 25 23 ساڵ پێغەمبەرایەتی کە سێ ساڵیان زەمەنی مەکی و دەعوەی سڕی بوو، پاشان دە ساڵیان دەعوەی جەهری بوو کە بە ئاشکرا بوو و دە ساڵیش قیادە و قائیدایەتی دەوڵەتی ئیسلامی ئەو کاتی کرد پێغەمبەر صلی اللە علیه وسلم توانی کەوا هەموو ناخۆشیەکان بکاتە خۆشی، هەموو کۆسپە و تەگەرەکانی پێش ئایین و پێش موسڵمانان هەمووی تەخت بکا. توانی کەوا تیشک و ڕۆشنایی ئایینی ئیسلام بە هەموو جێگایەک بگەیەنێ و هەموو شوێنێک ڕۆشن بکاتەوە. دوابەدوای نازلبوونی ئیقرا لە ئەشکەوتدا کە خوای رب العالمین لە شوێنێکی تاریک ئایەتێکی ڕەوشەنکەرەوەی ڕەوان کرد کەوا خوێندن و خوێندنەوەیە و مەعلومات و عیلم و زانستە، دوای ئەوەی کە خوای رب العالمین یا ایها المزمل و یا ایها المدثر بۆ پێغەمبەر ڕەوان کرد صلی الله علیه وسلم، مەعلومتانە کە پێغەمبەری خوا علیه الصلاة والسلام دڵی جەستەی وەکو بەشەر وایە، قل انما انا بشر مثلکم یوحی الی. ئیستیسنای پێغەمبەر صلی اللە علیه وسلم لەگەڵ بەشەریەت ئەوەیە کەوا ئەو وەحی لە خواوە بۆ دێ بەڵام باقی بەشەرەکانی تر وەکو ئێمە بەبێ وەحی بەبێ مەدەدی خوای رب العالمین بەو شێوازەی کە لە ئایەت و لە فەرمایشتەکانی خوای رب العالمین ئاگادار دەکرێتەوە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بە اقرأ کاتێک کەوا جبریل الامین ئەمینی ئاسمان هات کوشی و پێی فەرموو اقرأ فەرمووی خوێندەوار نیم چەند جارێک وای لێکرد پێغەمبەری خوا ماندوو بوو پێغەمبەری خوا لەبەر ئەوەی کە نەیبینی بوو پێی شەکەت بوو حاڵەتەکەی پێی گۆڕا نەفسیەن پێغەمبەری خوا زۆر ماندوو بوو بەڵام کاتێک کەوا دەچێتە ماڵەوە خۆی دادەپۆشێ و خۆی لە لێفەلول دەدا خێزانە بەڕێزەکەی کەوا خاتوو خەدیجەیە ڕەزاو ڕەحمەتی خوای لێ بێ فەرمووی هیچ کاتێک وا تێ نەگەی کە خوای رب العالمین تۆ تەنها دەهێلێتەوە لەبەر ئەوەی تۆ کەسێکی کەوا سلێ ڕەحم جێبەجێ دەکەی کەسێکی کەوا ڕێزی مرۆڤایەتیت لەلایە کەسێکی کەوا حەقی ئینسانەکان بە یەک دەدەی خوای گەورە قەت تۆ شەرمەزار ناکا دیارە دەعوە و بانگەواز لە پێناو ئاینی خوا کۆسپە و تەگەرەی زۆرە، بەڵام زۆر جاری واهەیە کەمن کۆسپە و تەگەرەکان بشکێنن وەکو ئافرەتێکی بەڕێزی خوا وەکو خاتوو خەدیجە کەوا توانی پاڵپشتێکی پێغەمبەری خوا بکا صلی اللە علیه وسلم. خوای رب العالمین فەرمووی انا سنلقی علیک قولا ثقیلا ئەی محمد صلی اللە علیه وسلم ئێمە کەلامێکی پڕ هەیبەت و تەواو و بە سام و بە شکۆ بۆ تۆ ڕەوان دەکەین، پێت ڕادەگەیەنین کە ئەو کتابە بوو، کە ئەو قورئانە بوو کە خوای رب العالمین ڕەوانی کرد. بۆیە وەکو پێشینەیەک و ئامادەسازیەک بوو بۆ پێغەمبەری خوا علیه الصلوة والسلام کاتێک کەوا خەڵکانێک لەناکاو لە پڕەوە تووشی شتێک دەبن لەوانە تووشی خەوف و تووشی شۆکێک ببن بەڵام پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەلایەن خوای گەورە ئاگادار کرایەوە انا سنلقی علیک قولا ثقیلا ئەو وتە گرانەی، ئەو وتە بەهێز و بەپێزەی کەوا پڕ سام و هەیبەتی خوایە، ئەو قورئانە بوو خوای رب العالمین ڕەوانی کرد بۆوەی کەوا پڕە لە ئەوامیر، بۆیە ثقیلە لەبەر ئەوەی نا کەوا نوێژکردن زەحمەتە، لەبەر ئەوەی کەوا ئەوامیر و نەواهی تێدایە، فەرمانی تێدایە، ئەوها بکەن، حەرامی تێدایە، قەدەغەی تێدایە، واجبی تێدایە. جیاواز لەگەڵ هەموو دینەکانی تر کە ئەو هەموو ئەحکامەی نەبووە بەڵام ئاینی پیرۆزی ئیسلام پڕ بووە لەو هەموو پیرۆزیەی کەوا لە ئەوامیر و نەواهیەکاندان خۆشەویستان قولا ثقیلا معنای ئەوە بوو فاستقیم کما امرت وەکو ئەوە بوو کە خوای رب العالمین فەرمی ئەی محمد صلی الله علیه وسلم ڕاست بڕۆ و ڕێگەی ڕاست بەرمەدە وەکو فەرمانت پێکراوە لە کاتێکەوە پێغەمبەری خوا ڕدێنی موبارەکی سپی دەبێ و لێی دەپرسن ئەشیبتە یا رسول اللە ئەوە پیر بووی ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی شیبتنی هود و اخواته بەڕاستی سوڕەتی هود و باقیەکانی خوشکەکانی پیریان کردم لەبەر ئەوەی کەوا فاستقیم کما امرتەی تێدا بوو بەردەوام بوون لەسەر خزمەتکردن بە دەعوەی ئیسلامی، بەردەوام بوون بە پێشکەشکردنی خەباتی گیانفیدایی ئیسلامی، بۆیە خوای رب العالمین ئەو کاتە فەرمووی قولا ثقیلا لەبەر ئەوەی کەوا پێویستی بە فیداکاری هەیە، پێویستی بە شەونخونی هەیە، پێویستی بەوە هەیە کەوا لە ئیمتیازاتی خۆت ببوری، لە برا گەورایەتی ببوری، لە ڕێز و معاش و پارە و پلەی باش ببوری، ئەوە قولا ثقیلەیە. یان فەرمووی واعبد ربک حتی یأتیک الیقین ئەی محمد صلی اللە علیه وسلم تا ئەو کاتەی کەوا یەقین دەتگاتێ ئەتۆ شوکرانە و عەبدایەتی خوای رب العالمین بکە. یەقین ئەوەی نیە کە بە بەرامبەری شک و گومان بێ، یەقین بە واتای مردن دێ، بە واتای مەرگ دێ، واتە ئینسان تاوەکو دەمرێ من المهد الی اللحد لە بێشکەوە بۆ ناو گۆڕ دەبێ خواپەرست بێ، دەبێ خواناس بێ و بەردەوام بێ لەسەری و هەروەها زاڵ بێ بەسەر ئەو کۆسپ و تەگەرەی دێتە سەر ڕێگای، گەرمییە، ساردییە، شەوە، تاریکە، نەبوونییە، فەقیرییە، لەوانەیە جاری وا هەبێ تۆمەتبار بی، لەوانەیە جاری وا هەیە قاچاخ بی، لەوانەیە لەسەر ئەو خزمەتەی پێشکەشی دەکەی، ئەو دڵسۆزیەی پێشکەشی دەکەی خەڵکانێک بە ناوێک بانگت بکەن، بە ناوێک تۆمەتبارت بکەن، بەڵام نابێ ئەو کۆسپە و تەگەرەیە ببێتە مایەی سارکردنەوەی ئێوەی بەڕێز، نابێ بێتە مایەی سارکردنەوەی موسڵمانان. بۆیە بەڕێزان ئەو کەسەی کەوا بەتەمای موهیمەیەک بێ، بەتەمای گەیاندنی پەیامێکی گەورە بێ، دەبێ زۆر فیداکاری بۆ بدا. ئەو هەموو خوای خوای رب العالمین ئەو هەموو جارە کە بە پێغەمبەری فەرمووە فاستقم کما امرت و واعبد ربک حتی یأتیک الیقین و یان انا سنلقی علیک قولا ثقیلا ئەوە هەموو ئامادەسازی بووە. هەموو گۆشەکردنی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بۆوەی کەوا ڕووبەڕووی ئەو هەموو کۆسپ و تەگەرە ببێتەوە کە دێتە سەر ڕێگای بانخوازان دێتە سەر ڕێگای داعی و بانخواز و کەسی ئاشناکەری خەڵک بەخوا کەسێک کەوا دەیەوێ خەڵک بەخوا شاد بکا خەڵک بەختەوەر بکا بە ئیسلام زۆر تاسە و تەگەرەی لە پێشە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەلایەن ڕاگەیاندنەوە سوکایەتی پێکرا، ساحیریان پێگوت، کافریان پێگوت، کاهینیان پێگوت، مەجنونیان پێگوت، شاعیریان پێگوت، هەرچی قسەیەک کە لەو کاتی شەرم بوو بە پێغەمبەری خوایان گوت صلی اللە علیه وسلم. ئایا پێغەمبەری خوا علیه الصلوة والسلام فەرمووی مادام خەڵکێک بێ من ئەوها فیداکاری و دڵسۆزی بۆ بکەم و ئەویش ئەوها بەرامبەرم بێ ئەمەک و بێ وەفا بێ لێی گەڕێ کەیفی خۆیەتی ئەو خەڵکە کورە خەڵک بێ وەفایە خۆتی بۆ بە هێلاک مەدە زۆر جاری وا هەیە خەڵک وا بە داعیانی ئەو ڕۆژ دەڵێن کورە فلان کەس کورە مامۆستا ئاگات لە خۆت بێ ئەو خەڵکە ئیوەی نیە خۆتی بۆ بە هیلاک بدەی ئەو دینە خوای هەیە و خوا دیفاعی لێ دەکا تەبعەن آمنا باللە دین ئی خوایە و انا نحن نزلنا الذکر وانا له لحافظون بەڵێ خوا پارێزگاری لە ئاینی خۆی دەکا بەڵام دەبێ ئێمەش بایی خۆمان شکۆمەندی و شەڕەفمەندی خۆمانی پێوە وەربگرین نە من بووم و نە تۆ بووی ئاینی ئیسلام ڕۆژ بە ڕۆژ شکۆمەندتر بووە ڕۆژ بە ڕۆژ بەرزتر بووە بەڵام عافیا بۆی کەوا بەجێ نامێنێ لەو گەورەیە و لەو فەزلە دوا ناکەوێ و خۆی پێوە دەگرێ. کە ئەو هەموو تەگەرە هاتە پێش پێغەمبەرمان صلی اللە علیه وسلم لە لێدان لە دەرکردن لە ئەزیەت لە جنێوی سوک لە هەموو شتێک خوای رب العالمین فەرمی فاصدع بما تؤمر وأعرض عن المشركين ئەی محمد صلی الله علیه وسلم ئاڵای بۆ بەرزکەوە و بڕۆ بانگەوازی بۆ بکە بڕۆ بانگەشەی حەق بکە قل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا ئەی محمد صلی اللە علیه وسلم لە شەرمی فڵان و لە ترسی فڵان و لەبەر مەسلحەتی فڵانەشت نەکەی تەنەزول بە دینەکەت بکەی فاصدع بما تؤمر بڕۆ سەر ئەو چیایە و بە نوێژی نیوەڕۆ ئیعلانی بکە بڵێ لا اله الا اللە محمد رسول اللە ئەو پەیامەی کەوا هەتە بە گوێی خەڵکدا بچرپێنە. ئەدی کاتێک کەوا خەڵکانێک دێتە سەر ڕێگات بە ترساندن، بە تۆقاندن، بە لێدان، بە سارکردنەوە و هەڕەشە و بە هەڕەشەی نانبڕین و گرتن و ئەو شتانە، نابێ ئینسانی ئیماندار هەست بە تەنهایی بکا. بەڕاستی کاتێک کەوا خەڵک سار دەبێتەوە لە ئاست دەعوە و بانگەواز ئەو خاڵەیە بەداخەوە کاتێک کەوا دەگەویە ناو ناخۆشیەک و ناو تەنگ و چەڵەمەیەکدا هەست بە تەنهایی دەکەی. ئەوەی بیبینێ دەزانێ کە هەستی بە تەنهایی کرد دەڵێ باشە بۆ وام کرد؟ باشە دی بۆ خەڵک وای نەکرد؟ بۆ ئەوەی من کردم خەڵک نەیکرد؟ ئەو تەنهاییە پشتی ئینسان دەشکێنێ ئەگەر ئاگای لە خۆ نەبێ. ئەگەر ئاگای لە ئایەت و لە فەرمایشتەکانی پەروەردگار نەبێ لەوانەیە پشتی بە عەرد دەکەوێ. بۆیە خوای رب العالمین فەرمووی انا کفیناک المستهزئین. ئەی محمد صلی اللە علیه وسلم ئێمە دەرحەقی ئەو کەسانە دێین کەوا ئیستهزا بە تۆ دەکەن دەربارەی ئەوانەی کەوا سادت دەکەنەوە دەربارەی ئەوانەی قسەت پێ دەڵێن ئێمە کیفایەتین بۆوان و لێیان گەڕێ ئێمە حەقیان دەدەین ئەو قەولە ثەقیلەی کە خوای گەورە باسی کرد بەڵێ تەئسیری لە دڵی پێغەمبەری خوا کرد علیه الصلاة والسلام قورسی وەحی قورسی ئەمانەتی دەعوە و بانگەواز حیقدی موشریکەکان و کافرەکان پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە ناخەوە تۆزێک نەوعا ما تووشی شتێک بوو تووشی ماندووبوونێک بوو تووشی تەعبێک بوو پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. لەبەر ئەوەی خوای رب العالمین پێغەمبەر بە تەنها ناهێلێتەوە پێغەمبەر و سەرجەم بانگخوازانی حەق بە تەنها ناهێلێتەوە فەرمووی چی؟ فەرمووی ولقد نعلم انک یضیق صدرک انک یضیق صدرک بما یقولون ئەی محمد صلی الله علیه وسلم ئێمە ئاگامان لێیە بە تەئکید کەوا تۆ ئەو خەڵکی قسەت پێ دەڵێ ساردت دەکاتەوە لە ئاست دەعوە و بانگەواز سارد دەبیەوە ئاگادار بە خوا هەر لەگەڵتە جا ئەوە سەرکەوتنی گەورەیە کە خوای رب العالمین لەگەڵ ئینسان بێ وەکو کاتێک کە پێغەمبەرمان صلی اللە علیه وسلم لە شاری طائف پاش ئەو دەعوە و بانگەوازە نەرمونیانەی بە خەڵکی ڕاگەیاند ئەنجا خەڵکانێک بەربارانیان کرد بە منداڵ و بە شێت و بە هەر هەموو کەسانێک لێیان دە تاوەکو هەموو لاشەی مبارەکی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم سوور بوو لە خوێندا هاتە دەرەوەی شاری طائف و دانیش لە بندارێک کاتێک کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی اللهم انی اشکو الیک ضعف قوتی ئەی خوایە ئەمن بێهێزی و بێتوانایی خۆم بۆ تۆ بەرز دەکەمەوە ان لم یکن بک غضب علی فلا ابالی واللهی ئەی پەروەردیگارم لەسەر ئەو هەموو ناخۆشی و دەربەدەرەی و ئاوارەیی و نەبوونی و ئەو هەموو سوکایەتیەی کە پێم دەکرێت ان لم یکن بک غضب علی فلا ابالی ئەگەر تۆم لێ توڕە نەبی ئەی پەروەردگار هیچ باکم بە خەڵک نییە هیچ باکم بە بەس سوکایەتیەکان نییە هیچ باکم بەو تانە و تەشەرە نییە ئەی پەروەردگار دەبێ وا دڵی خۆت بدەیەوە کەوا بەڵێ خوای رب العالمین لەگەڵدایە.